کورە تو زۆر عەنتیکەی دەزانی ڕەشە کورە تو بەخۆت دەزانی نیە وەڵا و بیلا و تلا پیاو عەیبیشەوە برێتن ئەمن شەکری بەقەد دەکڕم لۆ چایەخانەی. ئەخ ئەزانی چۆنە من ئەمێ ئەو پارەی بۆ سەرف کەم لەبەر ئەوەی وەزعەکە بێنمە حسابی خۆی پارەکان هەمووی وەرگرینەوانێ ئەوەی قەرزی لەلایە بێنینەوانێ ئەوەی دەستی بڕین پارەکەی لێ وەرگرینەوانێ بەس نەخۆشە. وەڵاهی ڕەشە بەخۆی دەزانی چیە ئەوجا ئەمن هیچم پێ ناکرێ بەس وەڵای دەرێم ڕەوف دەزانی چیە ئەگە بێتن و شینە شتەکی لێ بێ بەقورعان ئەتوو ئەمرێ مات کاول دەبی. ئەمرێ شینە ڕاستە؟ ئەمرێ شینە لە دەزاتە چیە وەڵا ئەوجا شینە ئەگە بڕوا لە ڕەوفی دەڕوا. هەروەڵا هەروەڵا پارەکەی ئەویش ئەفەوتێ. ئەرێ وەڵا تەگبیر چیە ڕەوف؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ ئەگەر شتێ پارەم بەیتێ سەعی گیان من هاتومە سەر بەڕەی تۆ بە تۆڵێم من تەنەزول بۆ کەس ناکەم. کورە ئەتوو بەتەمای من مەبە مە کورە وەڵا مشک کلکم لێدا دەکەوم ئای وەڵا کاکە دوای وەڵای دەزانین چیە شینە بمری و نەمری لەکنە مۆکی یەکە. ڕاستە بەڵام پارەکانمان ئەفەوتێ. ڕەشە کاکە چەندی دەوێ ئەو عەمەلیاتە؟ کورە بابە چی ئەوێ با ڕزگارت کەین تۆش ڕزگار کەین و شینەش لە وەزعە ڕزگار کەین کاکە چوار وەرەقەی وێ چوار با شینە ڕزگار کەین بۆ خاتری خوا خیرەتان هەبێ. چەندی دەوێ؟ چوار وەرەقە. ئەوەتە دەی چوار وەرەقە. یەعنی دەکە چەند چا وەرەقە؟ چوار وەرەقە کە عەمەلیاتەکە بە چوار وەرقەیە تۆ بەشەری تۆ ئاگاو لە دنیا نییە. ڕاستە نا وەڵا شێت بوومە لە دەستەنگۆ بە قورعان. دەزانی چار وەرەقە دەکات چەند؟ دەکات چەند؟ دەکات چار وەرەقە. ڕەشە کاکە ئەم چا وەرەقەم نییە یەعن دوو وەرەقەت دەمێ دوو وەرەقە ئێ ڕاوەستێ با قسەکەی بکەم دوو وەرەقەی دەمێ سەعید دەچۆ ما دوو دوو کەشلۆ دێنە مارێ ئێ باشە بەڵام باش نییە؟ زوو فریام خە بۆ خاتری خوا با نەمرێ ژینا. دیارە ڕەو پارە زۆرە لە مارێ. وەڵڵاهی ئیتر بەس کاکە نارێ بمریتم پارەکە دەڕوا ئێ با. لەولاش دێ لەولاش دێ ماخێرێ وەڵڵا ها دەچۆ ماڵێ ئەتکە شلۆ دێنم باشە خێرا بۆم بێنی بە قوربانە باشە باش باشە باشە. ژینە با نەمرێ برا دەبڕۆ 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 ئەزایی چی شینە بمرێ ئەوە قوڕی بۆ پێوەم. کورە من قوڕ و قەپوزی کردنە تۆ زخۆت. سەعیدە ما زوو دەچمەوە ماڵێ پارەکە دەبەم. بڕۆ بڕۆ بڕۆ. بزانە قۆرنجێ وەی هەمکانێ نییە دوو پشتە خاکە ناسی لە قۆرنج بدێ کورە هەر ئەوانە دەرێن پارە دەرێ ئەوەندەم هەیە ئەوەندە بدەم ئەوەندە دەکات چەند دەبڕۆ دەی ئەوەتە دەی.